پیشەکانی کەرکووک بامەدەبوونی عومەر قادر جێگری بەڕێوەبەری پەروەردە و ژمارەیەك لە سەرپەرشتیارانی پەروەردە و مامۆستایان بەڕێوەچوو. لە فیستیڤاڵەکەدا چەندین کاریدەستی خوێنکاران نمایشکران و مامۆستایان و خوێنکارانی بەشداربووی فیستیڤاڵەکەش داواکار بوون وەزارەتی پەروەردەی عێراق بودجەی تایبەت بۆ خوێندنگە پیشەیەکان تەرخان بکا و سوود لە توانەکانیان وەربگرێت. با ئامادەبوونی عومەر قادر جێگری بەڕێوەبەری پەروەردەی کەرکووک و جێگری پارێزگاری کەرکووک و ژمارەیەك لە سەرپەرشتیارانی پەروەردەیی و مامۆستایان فستیڤاڵی ساڵانەی خوێندنگە پیشەیەکانی کەرکووک لە ئامادەی زەهرا لە گەرەکی 90 سازکرا. لەو فستیڤاڵەدا خوێندکارانی خوێندنگە پیشەیەکان چەندین کاریدەستیان نمایش کرد کە بووە جێی سەرنجی ئامادەبووان هاوکات ئامادەبووانی فستیڤاڵەکەش. وێڕای دەستخۆشی لە خوێندکاران داوایان لە وەزارەتی پەروەردەی عێراقی کرد بودجەی تایبەت بۆ خوێندنگە پیشەیەکان تەرخان بکات و سوود لە توانەکانی خوێندکاران وەربگرێت لە ڕووی دابینکردنی پێداویستی خوێندنگەکان و لە بری ئەوەی ئەو پێداویستیانەی لە دەرەوە هاوردە بکرێن. ئەمە پێشانگای ساڵانەی قوتابخانە و خوێندنگە پیشەیەکانە کە بەڕێبرایەتی خوێندنی پیشەیی پێی هەڵساوە بە سوپاسەوە. بەڕاستی ئەوەی کە جیایان نەکاتەوە لە قوتابخانە و خوێندنگە ئەکادیمیەکان ئەوەیە ئەمان ئینتاج و ئیبداعیان ئیبداعیان کردووە لە بەرهەمێنان. ئێمە داواکارین لێرەوە لە جەنابی محافظی کەرکووک، لە ئیدارەی کەرکووک، لە مەجلیسی محافظەی کەرکووک دعمی ئەم پرۆژانە بکەن. ئەم پرۆژانە ئەگەر بێت و دعم کرێ نیواو نیو لەگەڵ ئەو پێداویستی قوتابخانەکان لە ڕیحلە لە کۆمەڵە پێداویستی تر نیواو نیو فەرقەکە لەگەڵ سەعری تیزاری و لەگەڵ ئیستیداد. توانراوە لێرەشتی زۆر جوان و ڕێکوپێک ئامادە بکرێ دەستکردی خۆیان. هەر لێرەشەوە لە ڕێگەی کەناڵەکانتانەوە داواکەم کە ئەم بەرهەمەی کە لێرە هەیە بکرێ بە پرۆژەیەک پێشکەش بە پەرلەمان بکرێ بۆ ئەوەی هیچ کە ئەوانەی کە دەرچووی پیشەیەکانن سەرگەردان نەبن لە کۆتاییە. مامۆستا و بەشداربووانی فستیڤاڵەکەش خۆشحاڵن بەوەی توانیان لە ڕێی ئەم کارانەیانەوە توانا و بەهرەکانی خۆیان پێشان بدەن و هیواش دەخوازن لایەنە پەیوەندیدارەکان توانەکانیان لە بەرچاو بگرن و پشت بە بەرهەمی خوێندنگە پیشەیەکان ببەستن بۆ پڕکردنەوەی پێداویستی پەروەردەیی. لە کەرکووک پێنج قوتابخانەمەیە خوێندنی پیشەیی تیایە بە زمانی کوردی. تاقە کەرکووکە کە خوێندنی کوردی تیایە بە پیشەیی تیایە. ئەم خوێندنە پیشەیە عاید بە بەغایە. لە بەغا ناتوانم میلاک تەعین کەم کە شەر تێدانم بڵێم زمانی کوردی بزانێ. وەزیری پەروەردەی هەر ئێمە توانی یارمەتیمدا ئەو دەرەجاتەی کایدا بۆ خوێندنی کوردی چەند دەرەجەیەکی وەظیفی بە من بدرێ بۆ خوێندنی پیشەیی، چونکە خوێندنی پیشەیی ئاید دراسەی کوردی نییە. خوێندنی پیشەیی زمانی کوردی ئاید بەغایە. داواکاریمان لەوەیە کە ئێمە هەستانی بەسە بە نمایشکردنی ئەم شتانەوە دیار ئێمە کارێکی دەستیمان هەیە. لە پشتی ئەمەوە یەکێک هەبێت دعممان بکا لەوانەیە بتوانن شتی لەوە دروستکەین، نەکوم شتی بیانی بێننە وڵاتی خۆمانەوە. خۆمانەوەمان پێ باشترە کە شتی کاری دەستی خۆمان هەبێ باشترە. ئامادەبوونی فستیڤاڵەکەش بە پێویستی دەزانن حکومەتی عێراقی بەتایبەتی وەزارەتی پەروەردە هاوڵەکانی بخاتە گەڕ و کار بۆ دابینکردنی دواڕۆژی خوێندکارانی پیشەیی و هەوڵی کاریان بۆ بڕەخسێنێت بۆ ئەوەی کێشەی بێکاری لەلایەك کەم بکرێتەوە و هەروەها پەرە بە بەرهەمی خۆماڵی بدرێت. تای حاجەڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.